بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، وصلى الله وسلم على سيد المرسلين محمد وعلى آله وصحبه أجمعين. بنراني عزيز وخوشويز روجواناني قدرگران، روجواناني سنگين، سلام ورحمتي وخوشويستي خواي گورتان لسر بي. لو مانگا پر بركة دا، لمانگي رمضان دا، لمانگي قدر دا، لمانگي بدر دا، لمانگي نازلبوني قرآن دا، دیسان هاتینەوە خزمەتان بە هیوای ئەوەی بتوانین هەموومان بەیەکەوە ئەو مەجلیسەی کە تێیداین، ئەو بەرنامەی کە تێیداین بیکەینە بەرنامەی زیکری خوای پەروەردگار. ئێمە وا تێدەگەین تەنها کە مانگی ڕەمەزان هاتەوە واز لە هەموو شتێک بهێنین، تەنها ئێمە عیبادەت بکەین، وا تێدەگەین عیبادەتکردن تەنها نوێژە یاخود بەس ڕۆژوگرتنەکە و قورئان خوێندنەکەیە. نەخێر، سەرڕای ئەوەی کە مانگی ڕەمەزان مانجی ئەو شتە پیرۆز و گەورانەیە، ئەوانە هەموو لە شەئنیان گچکە نابێتەوە، چونکە خوای گەورە ئینسانی بۆ عیبادەتکردن دروست کردووە. بەڵام پێغەمبەری خوا صلی الله علیه وسلم لەو مانگەدا زۆر خۆی ماندوو کردووە. بۆیە بەشێکی زۆر لە فتوحاتی ئیسلامی، لە ئازادکردنی شوێنەکان، لە بەندایەتی بەندە بۆ بەندایەتی خوا، لە ژێر دەستەیی بۆ ئازادی، لە زوڵم و زۆری بۆ عەدالەت و دادپەروەری لە مانگی پیرۆزی ڕەمەزاندا بووە. ئیسلام ئەو ڕیسالە و ئەو پەیامە خوایەیە، هیچ کاتێک سڵ ناکاتەوە و هیچ کاتێک چۆن دەڵێت هیچ شتێکی دیکە بە بەدیلی خۆی نازانێ، خۆی بە بەدیلی هەموو ئەوانە دەزانێ. قل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا. بۆیە قورئانی پیرۆز حەقەیەکە، ڕاستەقینەیەکە هاتووە هەموو ئەو باتەڵانە دوور دەخاتەوە. لە حەڤەی مانگی پیرۆزی ڕەمەزاندا ڕووداوێکی زۆر گەورە و مێژووی ڕوویدا کە ئەو ڕووداوە مێژوونووسان دەفەرمونون ئەگەر هاتبا و لەو ڕووداوەدا ئیسلام شکستی خواردبە، تازە کۆتایی پێدەهات کە هیچ بریتیە لە جەنگی بەدر. شەڕی بەدر جەنگێکی یەکلاکەرەوە بۆ لە نێوان موسڵمانان و لە نێوان بێباوەڕاندا. پێغەمبەری خوا صلی الله علیه وسلم بەنیازی ئەوەی بەشێک لە ماڵی ڕۆیشتویان لەو کاروانە بستێننەوەکەوە هی قڕەیشیەکان بوو و بە مەدینەدا تێدەپەڕی. بەڵام لە کاتێکا کە چوونە دەر، بەشێک لە سەحابەکان پێشنیاریان کرد کە بارەکانیان لە دەستچوو و ماڵەکانیان لە دەستچوو و نەیانتوانی ئەو قافڵەیە بگرن و بەشێک لە ماڵی ڕۆیشتویان کە دەستی بەسەر داگیرا بوو لە مەکە بیهێننەوە، پێیان وابوو کە نەچنە دەرێ و توخۆیان لەو شەڕە بپارێزن. بەڵام خوای گەورە لە قورئانە بۆمان دەجێڕێتەوە، دەفەرمێ كما أخرجك ربك من بيتك بالحق وإن فريقا من المؤمنين لكارهون يجادلونك في الحق بعدما تبين كأنما يساقون إلى الموت وهم ينظرون. هندێک هەبوون کاتێک کە خوای گەورە تۆی بە حەق و بەڕاستی لە ماڵەکەی خۆت بردە دەرەوە و بەنیازی ئەوەی کە بچی یەکێک لەو قافڵانە بەدەستبێنی، یەکی هەندێک لەو ماڵ ڕۆیشتوانە بەدەست بخەیەوە. بەشێ لە مسلمانان هەستا مناقەشەیان کرد لەگە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم، مجادلەیان کرد، وتیان ئەی پێغەمبەری خوا بانەچین و ناکرێت و وەکو بڵێ بۆ مردنیان بەرێ، ئەوە لایەن قورس بوو. بەڵام خوای گەورە وعدی داوە وإذ يعدكم الله إحدى الطائفتين أنها لكم. یاخود خوای گەورە بەڵێنی دابوو، یان یەکێک لەو دووشتان بۆ دەبێت، لەو دووشتان یەکێکتان بۆ دەبێت، یان ئەو سەروەت و سامانەی قوڕەیشیەکان دەست بەسەردا دەگرن، یاخود لەم جەنگەدا کە ڕوتان تێدەکا ئێوە بەسەر بێباوەڕاندا سەر دەکەون. بەڵێ جەنگی بەدر بەو شێوەیە بوو. کاتێک کە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم چۆ دەرێ، دوو مناڵی لەگەڵدا بوون، تەمەنیان تازە دەگەیشت، نەیبردن بۆ ئەو شەڕە، فەرمووی بگەڕێنەوە ئێوە تەوەنتان گچکەیە، کە عازب بوو لە هەمان کاتە عەبدوڵای کوڕی عومەر بوو. و حوذەیفەی یەمانی بەشدار نەبوو لەو شەڕە لەگەڵ باوکی داوتەی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم، من وەختی خۆی بەڵێنم بە قوڕەیشیەکان داوە شەڕیان لەگەڵ نەکەم. ئای پێغەمبەری خوا بێن بەو شەڕە، فەرمووی بەڵێنەکەی خۆت بەرەسەر، تۆ مادام وعدت داوە وعدەکەی خۆت مەشکێنە. و لە پاشان بێگومان شەڕ دەستی پێکرد لە بەرەبایانی ڕۆژی جومعە لە حەڤەی مانگی پیرۆزی ڕەمەزان، لە شەڕێک کە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم دوعا دەکا، دەپارێتەوە دەفەرمێ ئەی خوایە ئەگەر ئەو کۆمەڵە مسلمانە لەدەست بچن، ئەگەر ئەو کۆمەڵە مسلمانە بڕۆن، شتێکی دیکە نامێنێتەوە بە ناوی پەرستن، هەمومان کۆتاییمان پێدێ، کۆتایی بەو ریسالە دێ،
کۆتایی بەو پەیامەدە کە ئێمە خەڵک بۆ دادپەروەری بۆ ئاشتی کۆمەڵایەتی بۆ عەدالەتی پێکەوە ژیان بانگ دەکەین. بۆیە خوای پەروەردگار نەسڕەتی ئەو پێغەمبەرەیدا جا ئەبوو بەکری سدیق بۆمان دەجێڕێتەوە دەفەرمێ پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وەسەلام بە شێوەیەک دوعای دەکرد و دەستی بەرز کردەوە جوبەکەی لەسەر شانی کەوتە خوارەوە. تم ئەی پێغەمبەری خوا وەڵڵاهی خوای گەورە بەزەی پێدادێتەوە چکەوە ئێمە بەزەیمان پێدادێتەوە. بەڵێ ئازیزان و خۆشەویستان، پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وەسەلام لەو جەنگەدا هەفتای لە بێباوەڕان کوژرا و هەفتاشیان لێ بەدیل گیرا و لە هەمان کاتە 14 موسڵمانیشی تێدا لە سەحابە و یاوەرانی پێغەمبەر صلی الله علیه و سلم شەهید بوون کە 5 لە کۆچەریەکان بوون، ئەوەکانی دیکەش لە ئەنسارەکان بوون. لەو جەنگەدا شەهید بوون و بریندارێکی زۆری شەبوو. ئازیزان و خۆشەویستان، جەنگی بەدر جەنگێکی یەکلاکەرەوە بووە و چەندین دەرس و پند و ئامۆژگاری گەورەی تێدایە. یەک لەوانە ئیسلام نەهاتۆ بۆ شەڕکردن، ئیسلام نەهاتۆ بۆ خوێنڕشتن، هەروەکو ئێستا خەڵکانێک دەیانەوێت ئیسلام وانی شاندن بڵێن ئیسلام لە مێژوودا شەڕی کردووە. ئیسلام لە شوێنی شەڕ دەکا، لە شوێنی ئاشتی دەکا، لە شوێنی حیوار دەکا. واتە ئیسلام بۆ هەر شتێکی بەرامبەرەکەی شتێکی پێیە. هەروەکو خوای پەروەردگار دەفەرمێ فاعتدوا عليه بمثل ما اعتدى عليكم فعاقبوه بمثل ما عوقبتم به. بۆیە هەر کەسێک بەرامبەر بە ئیسلام چ بکە، ئیسلام هەمان ڕەدڵفعلی هەیە، بە هەمان شێوە جوابی دەداتەوە. ئیسلام شتێک نییە تەنها خەڵکانێک بیانەوێ هێندە خەڵکی عەقڵانی بێن تەنها دین لەگەڵ عەقڵ و بۆچوونەکانی خۆیان جێبەجێکەن. دین مخالفی عەقڵ نییە، دین مخالفی عرف نییە، بەڵام ئەگە لە شوێنی عرفێکی فاسید هەبوو یان عەقڵ دەرچی بە شتێک نەکرد، معنای ئەوە نییە ئیسلامەکەی ئێمە خەلەلی هەیە. بۆیە یەک لە حکمەتەکان ئازیزان و خۆشەویستانم ئەوەیە کە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم حربەکان و شەڕەکانی دیفاعی بوون، بەرگری بوون. کافر لە مەکەوە هاتووە بۆ مەدینە، هەم لە جەنگی بەدر هەم لە جەنگی ئوحود زۆربەی جەنگەکان یاخود حربی مسبق بووە، واتە ئیستیباقی بووە. پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وسەلام کە زانیوێتی کافران خەریکن هێرش دێنن، پێغەمبەری خوا پێشتر هێرشی بۆ بردوون. بۆیە ئیسلام شتێک نییە شەڕەنجێز بێت، هەروەکو شەو ڕۆژ کەسانێکن باز لە ئیسلام دەکەن کە ئیسلام ئیرهابی بێ و توندڕەوی بێ و خێنڕشتن بێ و ئاشوب بێ و فەتفیتنە بێ. ئەوانەی بەناوی ئیسلامی شەواتێ دەگەن بەتەکید لە ئیسلام نەگەیشتون، بەتەکید تەنها چەند دەقێک بەکاردێنن بە نەزانی و هیچ کاتێک نەچوونە قوڵایی و فکرەوە بە جوانی لێی هەڵێن بنجن. ئەفەلا یەتەدەبەڕونە القورئان ئەم عەلا قولوب ئەقفالوها. واتە تەدەبوریان بەو نووسانە نییە، چونکە قورئان پێویستی بە تەدەبورە. خوا دەفەرمێ بۆ فکر لە قورئان ناکەنەوە. بۆی هەر کاتێ ئینسان لەسەر ئاەتێک هەڵوێستە بکە دەبێت تەفسیرێکی جوانی بۆ سەردەم و زمانی خۆی پێبێت. ئەو کەسانەی کە بەشدار بوون لەو شەڕەدا ئازیزان و خۆشەویستان، نزیکەی 320 کەس دەبوو لە مسلمانان و 950 کەسیش بوو لە بێباوەڕان تا 1000 کەس. واتە شەڕەکە بەرامبەر نەبوو. بەڵام خوای پەروەردگار دەفەرمێ لقد نصركم الله ببدر وأنتم أذلة. ئێوەی سەرکەوتوو کرد خوای گەورە، ئێوە نەسرەتتان بەدەستێنە، ئێوە برتانەوە لە جەنگی بەدر کاتی ئێوە کەم بوون. دەکەواتە کەمی مسلمانان قەد نابێتە سەبەب بۆ شکستی مسلمانان. بەڵام لە جەنگی حونەینا تەماشا دەکەی مسلمانان زۆر بوون بەڵام سەرکەوتوو نەبوون، بۆ چکە عجبیان هەبوو، چکە منەظەم نەبوون، چکە ڕێک نەبوون، چکە زیاتر عاتیفەیەک پاڵی پێوە نابوو بە زۆرینە. زۆری بۆری لەناو ئیسلامدا نییە، دەبێت کەم بێ و پخودوەجا پێغەمبەری خوا صلی الله علیه و سلم چۆن معاملەی لەگەڵ دیلەکاندا کرد، چۆن ڕێزی ئەسیرەکانی گرت. فەرمووی چ دەخۆن ئێوەش ئەوانەیان بدەنێ ويطعمون الطعام على حبه مسكينا ويتيما وأسيرا. ئەوانەی کە ئەسیر بوون لەگە سەحابەکانە خواردنیان خواردووە، حتا یەک لە دیلەکان دەجێڕێتەوە دەڵێ ئەگە ئێمەیان سواری ئەسپەکان و حشتەکانی خۆیان کرد کە کەمێکیان پێ بوون ئەسیرەکانیان سوار کردبوو، ئەگەر نانێکمان تیکەنانێکمان لە دەست بەربایەوە دایاندایەوە دەستمان. پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وسەلام فەرمووی هەر یەکێک لە ئێوە دە مناڵی مسلمانان فێری خوێندن و خوێندەواری بکە ئازادی دەکەین. بۆیە ئەوە دینی ئیسلامە. لە مانگی پیرۆزی ڕەمەزانە دەبێت زیاتر لە قورئان خوێندن لەو چیرۆک و قیسە و بەسەرهاتانەی کە لە قورئانی پیرۆزدا هەن خۆمان شارەزاکەین. چیکە ئیسلامەتی لە دمی ناحەزانی ئیسلامەوە نەبیستین. زۆر جار هەیە خەڵکانێک حەقیدن بەرامبەر بە ئیسلام و ئەو جەنگانە بە عەقڵیەتی ئەوڕۆ و بە هەموو ئەو خوڕافیاتانەی کە تێکەڵی بووە دەیانەوێت لەسەر ئەو ڕۆی مسلمانانی حیساب بکەن، وەکو بڵێ مێژووی بێباوەڕانیان پڕ بێ لە زێر
ئازیزان و بەڕێزان جەنگی بەدر ڕووداوێکی یەکجار گەورە و مێژووی بوو یەکەم هەنگاو و ئینطلاقی ئومەتی ئیسلام و پێغەمبەری خوا صلی الله علیه و سلم و سەرکەوتنی ڕووناچی بوو بەسەر تاریکیدا سەرکەوتنی عەدالەت بوو بەسەر ستەمدا بۆیە پێویستە جەنگی بەدر لە هەفتەی ڕەمەزانە زیاتر قسەی لەسەر بکرێ و زیاتر هەموو چۆن دەڵێ ئاسۆیەکانی بخوێندرێتەوە و لەسەری ڕابوەستین هەڵوێستەی لەسەر بکەین. ئازیزان و بەڕێزان بە ئومێدی ئەوەی نەسرەت بۆ ئومەتی ئیسلام بگەڕێتەوە و ئەمن و ئاسایش بۆ وڵاتی عێراق و کوردستان و هەموو ڕۆژهەڵاتی ناوەڕاست و ئومەتی ئیسلامی بگەڕێتەوە ئەو هەموو فیتنە و خوێڕژە کۆتایی پێبێ داوا دەکەین لەو مانگە پیرۆزەدا بەڕێزەکانم خۆشەویستەکانم زۆر دوعا بکەن و زۆر پاڕێنەوە خوای گەورە لەو مەزەق و ناخۆشیانە ڕزگارمانکە و لەسەر ئیسلام بمانژێن و بمان برێنێ. بە ئەندازەیەوە هاتینە کۆتایی حەلقەی ئەم بەرنامەیە تا بەرنامەیەکی تر هەمووتان بەخوای گەورە دەسپێرین پێتان دەڵێین وەسەلام عەلەیکم وەڕەحمەتوڵڵاهی وەبەرەکاتوه.